لگوندێکی یارم ژیانی دەست پێ کرد بە کچێکی جوان، چاوانی شین و کوڵ پڕ لە خەمێکی بێزمان، نەپێکەنین لەسەر ڕێوانی تەنها سکوتێکی قورس، لەسەر دەرگای ماڵەکەیدا دەنیشت بە چاوەڕوانی، دەستی لەسەر سینەیدا دەنێ یادێکی پڕ لە هار، گوندەزانێ خەمی ئەو چییە بەڵام ئەو بێدەنگە، لە بەریڤانیەکی سارت حەزامەکەی بە هەست و پێز ئەست پێ کرد، چاوەکانیش نەگریان هێزی بەرز و بێشکەوتی تاقی دەکرد، گەیشتە شوێنی شەر نەگەیشت بۆ کوشتن، بەڵکو بۆ وادەی وفاداری و بەرگیری لەوەی کەوتووە. فیشەکی غەدەر لە شوێنێک نۆدۆزرا، دڵی خۆی لە ناوەگاداری بۆ کردە و دۆزرا بە کۆتایی، لە کاتێکی کورددا چاوەکان بەخەست و نەرووناکیەکی فەراوان بەرز بوو، و لە ساسمان و شاخان بینینی یەکی خۆش و هەستیان، یەکتیان بینیەوە بەرزتر لە مەردەن و ڕەشەبار، خۆشەویستیان هەمیشەی بوو بێ کۆتایی.